پشکی دەمەوێ بەناوی جەنابی سەرۆک بارزانی داوای لێبوردن لە ئامادەبوونی بەڕێز بکەم کە ئەو نەیتوانی بەشدار بێت لەم کۆبوونەوەیەدا لەبەر زرۆفێکی تایبەتی کە بۆی هاتە پێش کە بە حەقەت زۆریش پێی خۆش بوو بێ داوای لێبوردن دەکەم کە ئەو نەیتوانی بەشدار بێت و من ئەو شەرەفەم هەبووە کە نوێنەرایەتی بەڕێزیان بکەم لەم کۆبوونەوەیەدا. لەگەڵ ڕێز و سڵاوی دووبارەی جەنابی سەرۆک بارزانی بۆ هەموو لایەک، خوشحاڵم کە ئەمڕۆ لێرەم لەگەڵ ژمارەی کەسایەتی بەڕێز حەز دەکەم وتارەکەم بەوە دەست پێ بکەم وەک کەسێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سوپاسی ئێوە بکەم بەرامبەر نیشاندانی پاڵپشتی دۆستایەتی بۆ خەڵکی هەرێمی کوردستانی عێراق. ئێمە لە ماوەی مێژووی خەباتماندا لە ساڵانی ڕابردوو گەیشتینە ئەو بڕوایە کە هیچ بەدیلێک وەک پاڵپشتی وڵاتانەی مەزنی ئەوروپا نییە. بۆیە ئێمە بڕیارمانداوە هەموو دەرفەتێک بقۆزینەوە بۆ دروستکردنی پەیوەندی بەهێز و نزیک لە ڕووی سیاسی، ئابووری و کۆمەڵایەتی لەگەڵ وڵاتانی ئەوروپا و ئەنجومەنی پەرلەمانی ئەوروپا وەک کەناڵێکی سەرەکی لەم بوارەدا. بڕوای تەواوم هەیە کە هەموومان لەسەر ئەوە کۆکین کە ئەوەی لە ڕابردوو بەسەر هەرێمی کوردستان دەهات نابێت لەبیر بکرێت. لە ماوەی کەم زیاتر لە 182,000 کورد بە پیا و ئافرەت و منداڵ لە هەڵمەتی ئەنفال بێسەر و شوێن کران. 4500 گوند لەگەڵ خاک یەکسان کران. خەڵکی مەدەنی لەلایەن ڕژێمی سەددامەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ بە چەکی کیمیاوی کرانە ئامانج لە هەڵەبجە و شوێنەکانی تری کوردستانی عێراق. ئێمە زۆر خوشحاڵ بووین کە دادگای باڵای تاوانەکان لە عێراق و ئەنجومەنی نوێنەرانی عێراق ئەو تاوانەیان دەرحەق بە گەلی کوردستان کرابوون وەک جێنوساین پێناسە کرد. بەڵام ئەمە کافی نییە. پێویستە هەنگاوی زیاتر بهاوێژرێت و کاری زیاتری بۆ بکرێت. لە هەمان کاتدا دەمەوێت سپاسی ئەو کەس و لایەنانە بکەم کە کار بۆ بەرزکردنەوەی ئەم مەسەلەیە لە ئەنجومەنی یاسادانان دەکەن داوا لە ئێوە دەکەم و لە هەمان کاتدا هانی لایەنەکانی تر دەدەم لەگەڵ ئەواندا بەشدار بن و پاڵپشتیان لێ بکەن بۆ ئەوەی ئەو تاوانەی بەرامبەر بە گەلی کورد ئەنجام درا لەسەر ئاستی نێودەوڵەتی وەک جێنوساید پێناسە بکرێت. ئەوەی لە هەرێمی کوردستان ڕوویدا تاوانێک بوو. تاوانێک بوو دژ بە هەموو جیهان، دژ بە مرۆڤایەتی. بۆیە ئێمە بەردەوام سوپاسی پاڵپشتیەکانی ئێوە دەکەین تا ئەم یادە خەمناکە بە زیندووی بمێنێتەوە و وەک هەوڵێک بۆ ڕێگرتن لەوانەی کە دەیانەوێ هەمان ڕێگا ببگرنە بەر و هەمان تاوان بەرامبەر بە مرۆڤایەتی دووبارە بکەنەوە. ئەم کۆبوونەوەیە گرنگە. ئەمڕۆ لە کاتێکدا ساز دەکرێت کە گۆڕانکاریەکی گەورە هەندێک لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و ناوچەکەی گرتووتەوە. ئەمڕۆ چەند ڕووداوێک دەبینین کە پێشتر تەسەوریش نەدەکرا. لە هەندێک شوێندا گۆڕانکاریەکان بە شێوەیەکی ئاشتیانە ڕوویاندا، بەڵام لە هەندێک شوێنی دیکە ڕووبەڕووبوونەوەی چەکداری و توندوتیژی و سەرکوتکردنی لێکەوتەوە. ئێمە لە عێراق هەوڵمانداوە ڕێگە بگرین لە بەشێک لەو فشارانە کە ئێستا پێی دەڵێن بەهاری عەرەبی و بەشێکی ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە عێراقی نوێ زۆر دیموکراسیترە لە زۆر لە وڵاتانی ناوچەکەدا. لە هەمان کاتدا ئێمە لە چەسپاندنی دیموکراسیدا ڕووبەڕووی زۆر ئاستەنگ دەبینەوە. خەڵکی عێراق ماوەیەکی زۆر نییە لە ژێر ڕژێمی بەعس ڕزگاری بووە. ئەوەش دەبینین کە ئەو سیاسەت و حکومڕانیەی ئێستا هەیە زۆر لەوە نزیکە کە خەڵکی عێراق دەیانەوێت. ئێمە لە عێراق ڕووبەڕووبوونەوەی زۆرمان لە پێشە. ئێمە گرفتی بوونی ئازادی و دیموکراسیمان نییە، وەک ئەوەی کە گرفتی چەسپاندنی سیستەمی نوێ و فدرالیمان هەیە لەو وڵاتە. ئەمڕۆ عێراق
روبروی سه کشه سرکی بوتوا که پیویست چار سر بکرید تا گشب کاتو سر بکوید. یکم، عراق پیویستی به بنیادنانی بروا و مطمانه هیا لنیوان سرکرده و هیز سیاسیکان، چون که کلتوری رژیمی پیشو زور به شیوه کی قول رگی لبیرو سیاستی سرکرده سیاسیکانی عراقیکان دا کتاوا. وگ دنگ دران پیویست اوان بزانن که سیاستوانان دبید به شیوه کی آشتی و هاوکارانه کار کن پیکوا. دوهم، پیویست عراق سیستمی فدرالی به دامزراوی بکاد هر وقت لدستور دا آماجه پیکراوا و که تراده یک دست حالاتی که گرنگ نگ به سنوری خوبره و بردن به حرم فدرالیکان ده بخشتید. کردکانی عراق سور بونو سوریش دبن لسر بنیادنانی ولاتک که سیستمکی فدرالی و فرحزبی و دیموکراتی بید که ما فی همون تو و کامل جیاوازکان ده پارزید لما ترسیکانی حکومتی ناوند. سیستمی فدرالیزمو بخشینی دست حالاتی سیاسی به حرمکان ریگایه که لأوروپاو باکور امریکا و آسیا و سرتاسری جهان پیرو دکرد بای هیچ بهانه یک نیه با اوی بلین ام سیستم لروشحالاتی ناوراز دا سرکوتو نابد. خالی کتایی، پیویست عراق پرسی ناوچه کشه لسرکان چار سرب کاتو رگایگ بگره تبر با راس کرنوی او کار چوتانهی که رژیمی بعث انجامی دابو. آشتی و سقامگیری لعراق به تواوی برجستن نابد اگر خلقی ناوچه کشه لسرکان درفتی بریاردانیان نبید لسر چارنوسی خویان. هر وقت چون اما مسئله لدستور دا ریگه چاری بودان راوا. هر وقت حزدکم چند سرنج یک پیشکش بکم سبارت به بارودوخی حرمی کردستان. هر وقت ایبل روی سیاسی و آبوری روبروبونوی زور من لبردم دایا بلان به هیزی سیستمی دیموکراسی کمان او باورمان پیدا بخشه که دتوانین روبروی پیشهاتکان ببینو و آمانجکان بدز بهینین. یک، لبر اوی امماوی که زور حکمرانی خوماندکین و توانی و مانه گشه سندن و فراوان بون بدز بینین عملکاتک دا که بشه که دیکی عراق و برا بردوامی آزاریان چشتوه. امال هرمی که فرنتوی و فر آینی و کلتوری کلتوری که بهیز لیکتر قبول کردن و ریس لیک گرتن من هیا. امرو ایمه بردوامین لپیشوازی کردن لهزاران آواره مسیحی و آوارکانی دیکی بشکانی تری عراق و که بخوشحالیه و شوینی حوانه و هاو کاریان پیشکش دکین و اگر درفتی کاری شبید بایان دابین دکین. ایمه پره بسرچاوکانی و زده دین که به پی دستوری عراقی فدرال او مافمان پیدراوه. هر وها هرمی کردستان خاونی سرچاوهی که زوری وزی سرشتی او لاستادا هاو بشو بجداره لبازاری نو دولتی وزه. سیستمی سیاسی من هر چند سیستمی که تازه پیگیشتوه بلام لپیگیشتن و گشه سندن دایه و ایم استا لقوناغی چسباندینی بنما دیموکراسیکانین و ارکی قرسمان لأستویا بو هنانه او بر پرسیاری که دکوی تسرشانی هر یک لسر کردکانی دیموکراتی لم جهانه دا. ایم لرگی هاو کاری و همه هنگی نوان هزکانی آسایشو هاو ولاتیانی چاوکراوی هرمی کردستان توانی و مانه کشه کی آرام و سقامگیر من درست کردو و ایم بردوام دبین لسر او رولی که تا استا گرا مانه لدجی ترور و تندو تیجی که هرشه یکی راستقینه لسر توری پیوندی کمالگا دیموکراتیکانی ام جهانه. هر وحا لرگی خبات و باوربون من به دیموکراسی توانی و مانه او دست کوتانه به دست بهینین. لگنده کی ویران و روخاو گیشتین درست کردنی سنتر و بازار نوی و پارک و شار نوی بو خزانه کن. لآبور یکی نظم که قازانجکی کنترول کراو بو للاین کومل یکی کم لکسانی سیاسی لپایتخت بو کرتی تایبت و گشپیدانی و برهنانی درکی لشوینه که زور استم بو
قطاب خانه یک ببینی و پروگرامی خوندن پر بو لپروپاگنده بود از حالات لشوین کمال و جیانی تدانه بو ایم استا خوانی چندین دامزراوی پروردهی و کرتی گشتی و تایبتین که در فتی خوندن لسر آستی نو دولتی دان پین راوه دابیندکات خلکی ایم استا توانای چونه نو توری زانیاری جهانی هیا اما گواسنوی هیزی آزادی و دیموکراسیه که لحیت شوینه کی تری جهانی نوی دا چی روکه کی سرکوتوی دیموکراسی و کرمی کردستان نابین رد که توانی دوای نهامته کی زور سر حل بداتو لسر پی خوی بوسته لشوینه کردکان سردمانک شورشیان دکرد بو خو پاراستنیان لسیاست جنوساید که للاین دیکتاتوریت و پیرو دکرا اما للاین اولاتی که دبوایا برگریمان لبکات گمارو درابوینو سرکود دکراین بلام امرو لپال دیموکراسی و فدرالیزم بجداری لبنیاتنانی دولتی که راستقینه و بهز دکین تا هاوکاری ولاتی و هاولاتیانی خویبکات بو بدسهنانی آوات و خونکانیان لهمو عراق سرکوتنی ایما خباتی که دور و دریجه ایما شانازی مزن به دستکوتکانی خوماندکین که به بردوامی کارمان کردوه با بدی هنانی امرو جو هنان دی مافکانی خلکی عراق چه اوکاتی که بشک بوین لبزود نوی رزگاری خوازده و چه استاش که لحکومت بجدارین لبخده لکوتایی دا پیویست اوامان لیاد بید لکاتیک دا که کومالگای نیو دولتی پیشوازی لبهاری عربی دکن بلام زور پرسیاری نادیار هیا درباره هاوینی عربی 4.5 میلیونا خلق لروشحلاتی ناوراست پیوسته به هاو سنگی بریاری سیاسی کده درید بهاری ایمه پیوستی به نزیکی سه دیه هبو تا لآزار و مینتی درباز بین بلام توانی من خومان بپارزین و لگش سندن بردوام بین هیوادارین خلکانی تری هرمی کردستان اما وک نمونه یک ور بگرن وک نمونه یکی زندو که شپولی دیموکراسی دتواند جیانه کی باشتر بو همو خلق دابین کاد دست خوشی لعوی برزو اندامانی انجمنی پرلمانی ناتو دکم لبرانبر حولکان تان بو چسباندنی آشتی و دیموکراسی و یکتر قبول کردن و پیک و جیانی آشتیانه حرمی کردستان پشتگیری لو حولانتان دکات و با یک و داهاتوی گشمان لبردم دایو هیوادارین هماهنگکانی نیوان من در بردوام بید بورگه گرتن لستم و زورداری و دلنیابون لسر بردوامی و پیش کوتن جهان یکان لسر او بنمایه که کمان دکات و دوباره هیوای سر کوتن تان بود اخوازمو سپاستان دکم که ام درفتتان به ایمه بخشی که امرو لیره بجدار بین. زور سپاس بو همون لایک. زور سپاس.